تایبەت لەسەر ئەو تونێلەی دەربەندیخان کە نۆژە نەکرێتەوە و گرفتانەی هەیبووە ئەمە لە هەولێرەوە ڕاستەوخۆ بڕێت ئاگرین عەبدوڵڵا وەردەگرین کە بریکاری وەزارەتی گواستنەوە و نیشتەجێکردنە. بەڕێز ئاگرین سڵاو لێبێ. پێم بڵێ بە دروستی بودجەکەی و کاتەکەی بۆ نۆژەنکردنەوەی ئەو تونێلە چنێکە چونکە ژمارەی جیاواز جیاوازە وترێ. بەڵێ زۆر سپاس بۆ ئێوە ڕێز و سڵاوم هەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کوردستان 24 لە ڕاستیدا نۆژەنکردنەوەی تونێلی دەربەندیخان 9 مانگ پێش ئێستا وەزارەتی ئاودانکردنەوە دانیشتنێکی لەگەڵ بەڕێبەرایەتی ڕێگاوبانی گەرمیان و بەڕێبەرایەتی گشتی ڕێگاوبانی سلێمانی کرد کە ئەو تونێلە گەرچی ئەوەی تونێلێکی کۆنە زیاتر نزیکی 70 ساڵ ئەبێ دروستکراوە وەختی خۆی لەگەڵ بەنداوی دەربەندیخانە دروستکرابوو بەڵام ئێستا بۆتە ڕێڕەوێکی سەرەکی هاتوچۆ لە نێوان دەڤەری گەرمیان و پارێزگای سلێمانیا هاتوچۆکی زۆری لەسەرە بەڵام تونێلەکە زۆر کۆن بووە و ئینارەی تاو نەبوو و هەندێک تاسە و کەم و کورتی هەبوو لە بواری قیرەکەیە بۆیە بڕیار درا کە نۆژەنکردنەوەی بکرێت لە پێناوی کۆمفۆرتبڵتی واتە ئێراحەی سیاقەت نەک بۆ بواری تر وە بودجێ 76 ملیۆن دیناری بۆ تەرخان کرا دوو مانگ پێش ئێستا ڕەزامەندی هاتەوە بەڵام ئالیەتەکەی مان گۆڕی بۆیە جێبەجێکردنی کەوتە ئەم ڕۆژانە و ئێستاش تیمەکانی چاکردنەوە ڕێگاوبانی سلێمانی لەوێ بەردەوام لە کارەکانیان و نۆژەنی ئەکەنەوە. باشە بەڕێز ئاگرین لە پاکێجەکەی هاوکارمانە پێشتر ئاماژەی بۆدا ئەو کەسانی کە قسەیان کردبوو وڵێ پێچێت هەم بودجەکە هەم ماوەی چاکردنەوە و نۆژەنکردنەوەکەشی کەم بێت بوو ئەوە. ئێوە پێتان وایە کە پێویستی بە زیاترە بێ یاخود ئەو گرفتانی کە لە بودجە و کاتەکە ئەبێ دەتوانن بۆیان چارەسەر بکەن. بەڵێ لە ڕاستیدا ینی قسەی زۆر کرا لەسەر ئەم بابەتانە زۆربەی زۆری ئەو قسانە دوور بوون لە ڕاستیەوە قسەی هەڵبەسرا و دروستکراوە بوون جارێک باسی ئەو کرا کە بودجەی 3 میلیۆن و 164 هزار دۆلاری بۆ تەرخان کرا ئەو ڕقەمە بە هیچ نەوەی لە پەڕا و لە دۆکیومنتەکانی وەزارەتی ئاوادانکردنەوە نە باس کرا و نە وجودی هەیە تەنها هەر یەک بودجەیە کە 176 ملیۆنە وەکو کات بەڕاستی ئێمە مانەوەی کاتەکە کورد بێچکە ڕێگەی بەدیل ڕێگەیەکی باش نییە بە ناوچێکی شاخاوی سەختا تێ ئەپەڕێ ڕەنگە بار هەڵگرەکان و بەکارهێنەرانی ڕێگا بکەونە بارودۆخێکی سەختەوە بۆیە یعنی تەرکیزمان ئەوەی کە تا بکرێت لەو مودێ درێژ نەبێتەوە ئەگەر هەر زۆر ناچار بووین درێژکردنەوەکە زۆر نەبی وەکو بودجە ئەو بودجەی کە دانرا وەکو وتم تەنها بۆ دابینکردنی ڕووناکی بوو بۆ ناو تونێلەکە چ لە دابینکردنی بڵین گلۆفی ڕووناکردنەوە یان بۆ یاخکردنی یان هەندێک کەم و کورتی لە کۆنکرێتەکە هەبوو چاکرێ یا هەندێک شوێن ئاودانی هەبوو معالەجە بکرێ بە شێوازی ئینجێکشن یا هەر شێوازێکی تری تەکنیکی بێ و ئەو جادەقیرەکەی ناویشی لە چەند شوێنەکە چاڵوچۆڵی تیاپەیە بوو ئەو چاڵانە چا ئەکرێتەوە و ئێستا تیمەکان لەوێ لە نزیکەوەن بەڕێوەبەری گشتی ڕێگاوبانی سلێمانی و ڕاوێژکارێک لەوێ ئەگە بزانیشتی زیاتری پێویستە ئاگادارمانەکەنەوە چکە ئەحتیاط هەیە لە هەموو پرۆژەیەکە ئەتوانین سوودی لێوەرگرین. باشە بەو هۆی کە ئەو ڕێگەیە ئەو تونێلە ڕێگەی نێوان ئەو ناوچانەی زۆر ورد کردوەتەوە یاخود بڵین کارئاسانی کردووە بەڵام ئێستا شۆفێران ئەبێ بۆ ئەو ماوەی کە درێژ کراوەتەوە یاخود ئەو ماوەی کە نۆژە نەکرێتەوە ڕێگەیەکی دوورتر ببڕن. بەڵام بەهۆی سروشتی شوێنەکەوە زۆر جار بارانبارین یاخود ئەو کانیانەی لەو ناوەن کاریگەریە بێت لەسەر ماوەی تەواوکردنی نۆژەنکردنەوەکە بۆ ئەمە چییەکەن؟ ئایا ئەحتیاتیەوەتان کردووە بە خێراتر کارەکانی بکەن بۆی لە وەرزی زستانە تووشی گرفتی زیاتر نەبن؟ بەڵێ بە پێشبینی ئەمە ئیشەکان هەمووی لە ناو تونێل خۆیە ئەکرێ لەبەرەوە یعنی کەشوهەوا کاریگەریکی ئەو تۆی نابێت لەسەری بەڵام ڕەنگە ئیشەکان هەندێک وردەکاری فەنیاتی تایە لەبەر ئەو تونێلە زۆر کۆنە ئەو لاینینە کۆنکریتەکەی زۆر کۆنە ڕەنگە ئێستا حالیان خاوێنی ئەکەنەوە بۆی بزان ئایا درز و تەشەقۆقات و یان هیچ خەرلێکی ترپەیە بۆ تاکو مەعالەجە بکرێ بەڵام لە هەموو حاڵەتێکە تەرکیزمان ئەوەیە ماوەکە کورد بێ ماوەکە زیاد نەبێ. باشە بەڕێز ئاگرین ئایا ناو تونێلەکە بووە بە هۆکاری ڕووداوی هاتوچۆ یاخود ڕێگاکەی دەوروبەری یاخود ئەو ڕێگای ئەو لۆفانەی کە لە پێش تونێلەکەەوە هەیە؟
بله لراسی دل ناو تونل که تا اصلا هیچ حادثه یک من نبیسته یعنی هیچ حادثه یک تو مار نکرا و کل ناو خودی تونل که یعنی ناو خودی تونل که هوکار ببی با حادثه او کو باسم کرد ام امن رجن کرده وی که اکنون با تونل که ما بس من با ایراحیسیا یعنی سیاقت و هرچوش نی اتومبیل و بر حلگر چکه تونلی کی کورته 500 متر بلان بو پی کا تاریک بو و پاکو خاوین نه بو یک دو جا خلل لا بواری کنکریټ کا دروز بو وتمن اناری کی بن رونق بکریته و هند علامات تی دان دک گایدو رن مای کی باش کا بو بکر هنران تونل کا بلان او حادثانی کی اما به منګیش تو زیات ل دمی تونل کو برو وار ماور ایا بداخ او شنانه کا گریدی کی زوری او کوتم ام تونل وقتی خو لګل بنداوی در بنی خانه درس کرا او دو قوس زور ترسناک بیگ اګاله مدخلی تونل کی قوس کیان بلین ورتیکل شان لپانتای ک امام یعنی مایل بو درس بونی روداوی هاتو چول ل مدخلی تونل باش ای پلان ثانیه او رګی نوجن کنو کون ل دمی تونل کو لربم باسی بکن بله و آشنا نکسر اکید او جگانی برزه لبری بر حلقه کناتون بخیره برون او سرانی کل دواین ابن یعنی تأخیر ابن حالی تجاوزی لکاتی تجاوز حادثه رو اس امام بوشار سر کردنی ام بابت پاکجی کی گوره بده سو یعنی باش کردنی هاتو چول نیوان سلیمانی و گرمیان پاکجی کی گوره یکم یعنی تاو کردنی رگی کلر در بنی خانه که بداخو بهوی نبودی نختنی لبانک گرمیان پروژه که زور دوای کوتو. ویره اوی که برای سرودی حکومت خوی 60 میلیارد دیناری بود ترخان کرد. هر وها پیوسته تونلی که تازه درست کن، تونلی که دو تیوبی درست کن ل نتیجه در بنی خانه که و بی بستین و هم بدی به پروژه کلار در بنی خانه هم لام دیوشو بر رجی بلین وار ماو در بنی خانه. و که ایش نزدیکی بودجه 220 میلیون دلاری پیوسته و پروژه وار ماو در بنی خان خودی خوشی تاکن که ایش 10 میلیارد دینار یعنی امانه ارقامی گورن با اوی بتوانده که شی هاتو چوب بند برکری رقمی که زور زور گوری اوی لأساده سروکاتی انجومن نیتوانی او بجانه با برفراوانی ترخان کتاکو امام بند برکن بلان با اما حلق پیجنر کرو لان وزارتی آودان کردو کام اویش به تنسیق بود لگل اداره منطقه که و براسی مرور و هاتو چو که رگه نوتاق هی لوارماو نوتاق در بنیخان دریجه که 22 کیلومتر خوشبختانه برای سرو که حکومت 5 میلیارد و 800 میلیون دیناری ترخان کرد و ایسا ده هاتوی کنیزی که پروسی تندری نکره که او 22 کیلومتر قیرتاو بکره اگر او قیرتاو بکره اتوانده بر حلگرکان تحویلی سر او رگه بکره و او زخت و هاتو چوی و او هکارانی که ابن حادثه که زوریان بر حلگرکان بداخوا نسنو تونیلی در بنی خانو نشنو او قوس خرافانی که باس ما کرد یعنی او برزایی که باس ما کرد بلکه او تنها بو سعرف چوگا کم بمینه تو ایسا اما او بحلی که بدیل دانیم تا تونیل تازه که درو سکر بله برز اگرین جگه لوانه جگه لو پروژانی باست کرد هیچ پروژه کی دی که هیا که اوکو وزارتی گواست نو نشتجه کردن ایو لیرو رای بگینن که پیج ورزی زستان بو آودان کردنو بید تو با گوگران و با بیستران و بینران شیبن؟ بشوی کی گشتي بر تاون وزارت اودان کړه نو نه غواسنه وزارت اودان کړه نشه ذکر نه او کې بو شوازه ام پلان من پیشکشی سروکات انجمنی وزیران وزارت پلان دانان کړ پلان کا رضامندی هاتو بو پروژه بر دوام مکان کا زوري بتو ایم بخینه وکړ ک پروژه نو جن کړ دوه شی تیار چنه نه زین یعنی ورزی زستانو باران تا چه حد یک ریمان لی اگری یان نختینه لبانقه کان تا چه حد براسی پیا به هر واکو مل پروژه نوشمن پیشنیر کړو ک امید مانو اونه رضامندی لسر بیتو ذکری دین او بو کلو راپورت ایو جناب تنه باسکرا نو جن کړ دوه رګی دولی بالیسان بدر جی 23.5 کیلومتر که اما یک پارچه اپگرید اکری کاملا چاگ اکری تو و همو طبقه کانی بنی حالا گیره تو بشیوی که وچه اکری تو که تمنی دریج بیو تحملی او بر حال گروه هاتو چوی بکا کلا سریتی بله برز اگرین عبدالله بری کاری وزارتی آودان کرنو نشتجیه کردن راستو خوله هولی رو لگل ما بوی سپاس